بزانین چنێک گرینگە کە گرنگی بە وشەسازیە سۆفی و دینیەکان بەی لە شعرەکانتە لە نووسینەوەکانتە چونکی ئێستا لە مانگی خێر و بەرەکەتی ڕەمەزانداین مانگی خێر و بەرەکەتی ڕەمەزانیش هەمیشە بەوە ناسراوە کە تاعەت و عیبادەتەکانت زیاترە بێ زیاتر ڕۆ لە خواکەی زیاتر کات تەرخانەکەی بۆ قورئان خوێندن و نوێشکردن و هەموو ئەو خێر و بەرەکەتەی کە لە دەور و پشتی خۆتەیە دەتەوێت بە دەور و پشتەکەی خۆشتە بڵاوی بکەیتەوە جا ئەمڕۆ کاک ئەحمەد خاڵە ڕەحیم لەگەڵمانە میوانە و کە شاعرێکی جوانی شاری چەمچەماڵە ئەمڕۆ میوان و چەند شعرێکمان بۆ ئەخوێنێتەوە لەگەڵەوەشە باس لە ئەزمموی ژیانی خۆی ئەکا لە ڕووی نووسینەوە چەندێک گرینگە نووسینەکانمان بە پێی زەمن و کاتەکان بێ یاخود چەندێک گرینگە ئێمە سوود لە هەموو ئەدەبە کلاسیکیەکان و مۆدێرنەکانی شۆر بگرین بۆ نووسینەوەی وشەسازی جوانتر لە ناو ئەو هۆندراوە نووسینانێک کە ئێمە دەمانەوێت بیکەین تا چەندێک گرینگە بابەتی سۆفیەتەکان لە ئێستای مانگی ڕەمەزانە ئێمە بتوانین شتێکی لەسەر بنووسین یاخود بابەتە نیشتیمانەکان چەندێک گرینگە قسەی لەسەر بکەینەوە چەندێک گرینگە لەگەڵ یا بجوین ئەمە هەمووی کات و ساتی خۆی هێن بە جا با بچمە لای میوانەکەمان بزانین کاکە ئەحمەد بەم بەیانی زۆر لەگەڵ ئێمە میوانە و عەزێتی کێشاوە لە شار ڕشکەی چەمچەماڵەوە هاتووە بۆ لای ئێمە بزانین ئەزمموی شاری خۆی لە کەیەوە دەستی پێ کردووە و چۆن دەستی بەم بابەتی نووسینی هۆندرا و شارەکان کردووە کاک ئەحمەد بەیانی باش بەخێر بێ بەخێر هاتی سەلامەت بن بنیاخوا سوپاسدانەکەم بۆ ئەم دەرفەتە جوانەکە بۆ من تا ڕەخسانوە دەستان خۆش بێ بەرنامەکەتان بەرنامەیەکی جوانە و ئەمێ لێرەشەوە بە خێراتن و پیرۆزبایی مانگی پیرۆزی ڕەمەزان لە تەواوی موسڵمانانی جیهان بکەم بە تایبەتیش لە کوردستان و شارە جوانەکەی کەرکووکی خۆشەویست یاخوا بەخێر بێ سەلامەت سوپاس دەکەم جا بە شعرێک دەست پێ بکەین پێم خۆشە لە بەیانی و هاتوویت و ئینەرژێکی زۆر باشت هەیە و زەیەکی زۆر باشت هەیە و کۆمەڵێک بابەتی جوان ئامادەکردوین جا بەر لەوەی کە گفتوگۆ بکەین و بچینە تەفاسیل و وردەکاری شعرەکانەوە سەرەتا گوێ بگرین لە شعرێکی بەڕێستان و دواتر قسەی زیاتری لەسەر بکەین فەرموو بەسەر چاو زۆر سپاس سەلامەت بیاخوا هەڵبەتە لە نووسینە دەسوخەتم زۆر ناشرینە بۆیە لەسەر وەرەقە نەمنووسیەوەتەوە بەڵام خۆ لە مۆبایلیش دەسوخەتە ناشرین نییە ئانا مۆبایلەکە خۆ ناینووسم بۆیە جوانە بێ بەڵێ زۆر باشە شعرەکە پەیوەستە بە خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەڵێ ئاوەکو حەزێک بۆ دیداری نووسیومە پێشکەشتانیەکەم بە ئێوە بینەرانی خۆشەویست ئەی خۆشەویست بریا ڕۆژێ لە ڕۆژان هەم بێ دیدارت لە لای دۆست و یاران یارێ ئەغیارت کە دەبیستم لە یارێ هاتوو بوو بە یارت دەڵێن دڵ و گیان جێماوە لە دیارت دڵنیام کەوا ڕاستیان فەرمووە لە خەونێدا ڕۆح بە خزمەتت گەشتووە بەڵێن بڵێ ڕۆژێ ئەو میهرەی خودام بەرکەوێ بۆ زیارەتی ماڵەکەی بمهێنێ بۆ ئەوێ بە بەرگی کفنی سپی و دەورانی بیتەوە ڕوو لە بەردەڕەش بەڵێن و بڕوا نوێ بکەمەوە ئینجا بێمە شارەکەت مەدینەی منەوەرە ئەو شارەی کە فەرمووت پەناگەی منەوەرە دوو ڕکات نوێش بێتە جوانترین هەست بێمە ڕەوزاکەت بەشێ لە باخی بەهەشت دابنیشم سەر بنێمە لای شوراکەی دەورت بە چاوی ئەسرینەوە بڕوانم لە گۆڕی نورت شیعرێ بنووسم تا لە ڕازی ئەوینت پڕاو پڕ بێ جۆرێ هیچ کەس ئەو هەستەی نەبیست بێ ئینجا هەڵی کێشم لە هەڵاوی گوڵاوی ڕەوزاکەت بیهێنمەوە و کوردستانم پڕکە لە خێر و بەرەکەت لە خێر و بەرەکەت دەست خۆش بێ کاک ئەحمەد جان لەش ساق بێ ماندوو نەبی کاک ئەحمەد کاتێکە وشەسازی بۆ هۆندراوەکانتەکەی ئەزمونت لە
هۆنراوەکانی پێش و کلاسیک وەرگرتووە یاخۆت تەنها بۆ نمونە و ئەزمونە سروشتیەی خی گەورە بە توی بەخشیوە داینووسیتەوە پێی بە دڵنیاییەوە سەرەتا کاتێککە دەستم کرد بە نووسین هەر لەو ئەزمون و تێڕوانینی کە خۆم بۆ ژیانم هەبوو دەستمان پێکرد بەڵامی تر وردە وردە خوێندنەوە و نووسین بەشێکە لە ڕۆح بۆ بەرەو پێشچوون دەستمان کرد بە خوێندنەوەی کۆمەڵێک شعیری شاعرانی پێشوو شاعرانی سەردەمی ئێستا ئیتر خۆشمان بێبەش نەکردەوە لەو نووسین و بەرەو پێشچوونانە بە دڵنیاییەوە زۆر جەرورە و کاتێکی باشی پێویستە بۆ خوێندنەوە تەرخانی بێ هەرچەند من بەڕاستی و کاتە زۆرم تەرخان نەکردەوە بۆ خوێندنەوە چونکە بەهۆی مەشغەڵەتی ژیانی خۆمەوە ئەو نەمەجای خوێندنەوەم نەبووە بەڵام کەم و زۆر گرنگیم پێداوە و بە تایبەتی دیوانە شعیرەکانی مامۆستای گەورە متیعجەباری دیوانە شعری هەمانە کە بە دیاری پێشکەشمی کردووە بەڵێ و دیوانە شعرەکانی مامۆستای خۆشەویست مامە پیرە کە 4-5 دیوانیم هەیە دیوانە شعری مامۆستای خۆشەویست مامۆستا کازم جەباری دیوانی جەنگساز چەند دیوانێکی تری شعری سەردەممان لایە ئەی خوێنینەوە بە بەردەوام و ئیسفادەی لەکەین بە دڵنیاییەوە بەڵێ کەواتە بە پێک قسەکانی بەڕستان بێت ئەم توانایی بەڕێستان بۆ نووسینەوەی شعر و هەندراوە زیاتر بەهرەیە بە دڵنیاییەوە چونکە ئێمە کەسانێکی کۆمەڵایەتین و بەردەوام لە ناو سروشت و کۆمەڵگایە ژین و بە حکمیەوەی کە خۆمانکاری نانەوایی یەکەین لەگەڵەوە شاکاری جوتیاری و بەپی مەجای خۆشمان کەم و زۆر کاری خێرخوازیمان کردووە و ئێستش بەردەوامی لەسەری سوپاس بۆخوا بەڵام بەکەمی نەگۆکو پێشووتر بە دڵنیاییەوە ئەم هەموو شتە لە ناو کۆمەڵگایە بینی مەرج نییە تۆ تەنها بڕێ لە ناو کتێبەکان ناوشە دەرکەیت و بیهێنیتەوە و دووبارە بینووسیتەوە ئێمە پێویستە لەسەرمان وشەی تازەش بەرین بۆ ناو کتێبەکان وەکو خودی خۆم کاتێکە شعرە نووسم زیاتر هەوڵەدەم ئەو وشانە بێنمەوە کە زۆربەی شاعیرەکانتان بڵێن بە جیان هێشتووە ئەو وشە کۆمەڵایەتیە گێرینەکان سوودی زۆر باشم لێ بینیوە و وشەگەلێکی زۆر جوانن کە خۆم چێژ لە خوێندنەوەی ئەبینم بە دڵنیاییەوە بەڵێ دەستە خۆش بێت ماندوو نەبی ئەو کارە جوانەشەکەی ئێوە نان بۆ هەموو ئێمە دابینەکەی بە هیوام تەندروستێکی زۆر باش دەبێ بۆ ئێمە بۆ ماڵ و مناڵیش لە سنووری شارۆچکەی چەمچەماڵە کوڕی شعریت کردووە کاگە ئەحمەد یاخود لە سنووری شاری کەرکووکە چەند کۆڕت کردووە چەند بەرهەمە شعریت هەیە هیچ کتێبێکی چاپکراوت هەیە وەکو کۆڕی شعری لە شاری چەمچەماڵ لە ناحەی شۆڕش ئەمە لەوێ دانیشین دوو کۆڕی شعریمان کردووە بەڵام وەکو سەنتەری شاری چەمچەماڵ هێشتا نەمان کردووە بەڵام شارە جوانەکەی کەرکووک کە هەمیشە ئامێزی بۆمان کردوێتەوە بە دڵنیاییەوە تا ئێستا 6 جا کۆڕمانتیا کردووە سپاس بۆخوا کۆڕەکانمان زۆر سەرکەوتوو بووە و لە هەر کاتی ئەنجامدانی هەر کۆڕێکشا کۆمەڵێک کەسی بەڕێز و مامۆستای گەورەمان ناسیوە و سوودێکی باشی هەبوو بۆ بەرەو پێشچوونمان لە نووسینە و چۆنەتی ئەداکردنیشمان لە کۆڕەکانە بە دڵنیاییەوە لە پلانتایە کۆڕێکیش لە شاری چەمچەماڵ ئەنجام بدەیت بە دڵنیاییەوە ئینشاءڵڵا خی گەورە بیکاتە قسمەت بۆ دوای ڕەمەزان هەوڵێکی بۆ دەین لە سەنتەری ڕۆشنبیری شاری چەمچەماڵ ئینشاءڵڵا هیچ بەرهەمێکی چاپکراوت هەیە نەخێر وەکو بەرهەمی چاپکرا و هیچ بەرهەمێکم نییە چونکە لە ئێستا خەریکی ڕێخستنەوەی شیعرەکان و نووسینەوەیانم بە شێوازێکی تەسەسول بڵێن ئەمەوێ کە ئاینووسمەوە شعرەکان لە ئێستاە جیایە نەکەمەوە بەونە بەشی نیشتیمانی هەیە بەشی خۆشەویستی هەیە بەشی کۆمەڵایەتی هەیە کۆمەڵی شعری ترمان هەیە بەسەر سروشتا وتراوە کاتی باران و جوانی دیمەنەکان کۆمەڵی شعری ترمانەیە بە شێوەزاری جیاواز نووسراوە بۆ نمونە بە شێوەزاری شیرینی کرمانجی لەگەڵ ئەوەشدا کۆمەڵی شعری ترەیە کە تایبەت بە خۆم و ژیان و سەرگوزشتەی خۆمە کردومە بە شاعر ئەمانە هەوڵمدا هەمووی جیا بکەمەوە دواتریش پڕبەدڵ حەزەکەم بیکەم بە کتێب بەڵام ئەوش لە ڕووی مادیەوە شتێکی باشی پێویستە کە لە ئیستا نەگونجیە دوای ئەوەش حەزەکەم کاتێک کتێبەکە ئەنووسمەوە ئامادەکاریشم بۆی کردووە ئیشەڵڵا کتێبەکە بە دەستنووس بینووسم چونکە نووسینەوەی خوێندنەوەی نووسینی دەست چێژێکی زیاتری هەیە وەک لە پیتی چاپکراوە ڕاستە بێگومان ڕۆحێکی تایبەتری هەیە ئەگەر
بکرێ بەرهەمێکی ترمان پێشکەش بکەی بەسەر سوپاست چاو. دەکەین. ئەم بەرهەمە بۆ شارە جوانەکەی چەمچەماڵ نووسیمە. ئەم شعرە پێشکەشە بە شارە جوانەکەی چەمچەماڵ. چیرۆکی شاعیرەکە ئەوەیە کە من بۆ شوێنێکە ڕۆم پرسیارم لێکەن بۆ نمونە خەڵکی کوێی لە کوێوە هاتوویتە، منیش بە شعرەکە وەڵامیانە دەم و ناوڕۆکی شعرەکە خۆی ئاشکرایە. بەڵێ. چوومە گەشتی ڕۆح بۆ پشووی ژیان، ڕوحی خەمباری فرامۆشکراوان. وەرن پێتان بڵێم ئەمجا چیم پێیە، شوێنێ هەیە ناوی چۆتە گشتجێیە. شارێکە لە کوردستان با بڵێم کوێیە، چەرم و لانکەی بنیادی ژین هەر لەوێیە. چی دار و نەدارە نیشتەجێی ئەوێیە، چی دار و نەدارە نیشتەجێی ئەوێیە. جەمال و سالار بەخشەر دڵیان لەوێیە. شاری خێر و ژینگە و ئاژەڵ دۆستان، ئارام و سەنگەر و شەماڵ و مامشوان. شاری پایتەختێکی سێناو نیشان، شەهید و ئەنفال لەگەڵ خێرخوازان. سەرچاوەی ڕووباری خوێنی پاک و ئاڵە، بەرزان و مامەریشە شاخ و شاخ یاڵ و یاڵە. شارێ خەڵکەکەی خۆژیاندنی تێدەکەن، بە دڵسۆزی خۆیان جوانتر و جوانتری دەکەن. ئەو شارەی بەنداوێکە لە هێز و خۆگری، چاکە و پیاوەتی میوانداری لێوەرگری. ئەوێ چەمچەماڵە ئارامی دڵ و ڕوحمی لێیە، ئەو شارەی کە جوانترین پیاوانی دنیای لێیە. پێشکەشتان بێ. دەستخۆش. بۆ نووسینەوەی شارێکی لەم جۆرە ماوەی چەندێکت پێویستە و زۆر کاتیش ئەمە ئیلهامە یاخود ینی پێویستە دابنیشی بە دیارەوە تاوەکو بیرۆکەت بۆ دێ و تاکو چەند بابەتەکە ڕۆحیە یاخود بیرۆکەیە؟ وڵایی وەکو خودی خۆم کاتێکە شعرێکم نووسی بێ ئیتر وەکو لای بەرستان و هەمووانش ئاشکرایە شعر چەمک و ڕێگەی زۆرە، بەشی زۆرە. ئیتر من وەکو خودی خۆم بەشێکی شعرم گرتووە، ئینشاءڵڵا بەردەوامی شەبین لەسەری بۆ بابەتی نووسین بە دڵنیاییەوە. کاتێک ئیلهامێکت بۆ نەیە هەتا بەیانی هەوڵدەی بشی نووسی هێزێکی وای نابێ. کاتێکە شتێکە خوێنیتەوە لە ناوڕۆکەی ئاشکرایە کە ئەمە بە ئیلهامێک بۆت هاتووە، لە خۆتەوە نەدنووسیوە بە دڵنیاییەوە. بەڵێ. تا چەندێت بە دۆداچوونەکەی بۆ شاعرەکانت لە ڕووی نووسینەوە و شاعر و یاخود ئەتەوێت سەر بە چە ڕێبازێک بێ، ڕێبازە کلاسیکەکە بێ یاخود ڕێبازەکەی کە نوێگەریە تا ڕادێک ئازادە نووسن، حەزت بە چه شارێکە زیاتر؟ وەکو خودی خۆم لە شێوازی ئازاد نەمنووسیوە، بەڵام هەموو جۆریشی تایە، هەموو جۆرە شعرێکمان هەیە، چونکە شاعیر کاتێکا نووسێ تەنها لە شوێنێکە گیر ناخوا، پەلە هەیە بۆ بابەتی ترش. بەڵام پێم وابێ زیاتر شێوازی کلاسیکە بە هەموو جۆرەکانی ترشەوە شێوانی ڕۆمانتیک و پەخشانە شعرشی تیا هەیە بە دڵنیاییەوە. بەڵێ. زۆر باشە. لە خێزانەکەتان یاخود خانەوەدەکەتان بەس تۆ بمڕات دێ تێکەڵی دنیای شعر و ئەدەب بوویتە یاخود کەسانی تریش هەن؟ وەکو خودی خێزانەکەمان و بنەماڵەکەشمان بڵین نووسینی شعر و نووسین شتێکی تازەیە لە ناومانە، بەڵام پێش من بڵێن لە ساڵانی 90ەکانەوە سیروان زەنگەنە ئامۆزامە ئەو دەستی کردووە بە نووسین و چەند دیوانێکی چاپکراویشی هەیە لە شارە جوانەکەی هەولێر نیشتەجێیە. بەڵام وەکو بنەماڵی ئێمە لە ئێستەیە من دووەم شاعیرم لە بنەماڵەکەیە و تا ڕادیەکەش لە ئێستەیە چونکە تازێ بابەتەکە جۆرە لە جۆرەکان هەنێ دژایەتیشمان پێوە دیارە، بەڵامی تر ئێمەش هەوڵی خۆمانە دەین و ڕێگای خۆمان بەڕاست دەزانین، ئەوەی لە توانامانە بێ ئەیکەینی تر دواییش بۆ داهاتوو ئەوە نەوەکانی داهاتوو برایی لەسەرە دەن تا چەند هەتوانن سوودی لێوەربگرن. دەستە خۆش بێ. تا چەندێ خێزانت مناڵت برات خۆش کرد پاڵپشتی دەکا بۆ ئەم کارە، چونکی پاڵپشتی خێزان لەو بڕواایە موشەکانت جوانتر و سربەرزترت بکات لە هەموو ئەو کارانی کە دەتوێت ئێستا لە بابەتە ئەدەبێکەیە بیکەی.
بە دڵنیاییەوە پاڵپشتی هاوسەرە بە ڕێزەکەم و مناڵەکانم ئەو پەڕی هێزەکە پێمە بەخشەیە وەکو بڵێن برا و کەس و کارەکەم زۆر پشتیوانێکی وام ناکەن کە بەردەوام بێن دەستخۆشیم لێ بکەن و وەکو وتم تۆزێ تازەیە لایەن جارێ نامۆیە بەڵام ئەوەشی کە قەت ئەمکەن بڵێن بە هیچ شێوەیە نووسە واز لەمە بێنە ناسپاس بخوا بەو شێوەیەش نییە لەبین هەردووکە ڕایان گرتووە بەڵام بە دەرەجەیەک هاوسەرە بەڕێزەکەم و مناڵەکانم پشتیوانێکی زۆر سەرسەخت من هاوڕێ خۆشەویستەکانشم کە تایسە بەردەوام بوومە بەردەوام هەم هاوکار من هەم پشتیوانن درستم دەستە خۆش بێ ماندوو نەبی سپاس دەکەم ڕەنگە بابەتەکە ڕێک و خۆت تا ڕادەیەک نوێ بێت وردە وردە زیاتر تەقبولی ئەو بابەتە بکەن یاخود بەلایەنەوە ئاسایی تر بێت زۆر کات بابەتەکان کە لە پڕە یاخود بابەتێکی نوێیە تۆزێک تەقلم لەگەڵ یاخود خۆگونجاندن ڕەنگە تۆزێک قرس بە ئەگەر بابەتێکی ترت بۆ ئامادەکردوین پێشکەشمانی بکەیت و بابەتی ترشمان ئامادەیە بەستی چیرۆکەکەیشمان بۆ بکەی فەرموو ببورن کە تۆزێ تاخیرە چێتە سەری تانزان موبایل تۆزێ ئەم شعرا بەڵێ دوو شعرا بڵین بە شێوەی چوارریزە ئینشەڵا بێکەوە بۆتانە خوێنمەوە بە شێوەزاری کرمانجی نووسیمە هەردوو شعرەکەش پەیوەندی بە نیشتمان پەروەری و خۆشەویستی نیشتیمانەوە هەیە بەڵێ شعری یەکەم ئەس کوردم کوردێ وڵاتە کوردانم بە کوردی هاتمە دنیایێ بە کوردی دەئاخڤم بە کوردی ژیان دەکەم ژناو گەل و هەڤالانم بە کوردی دەبەخشم دل و جان ji bo کوردستانم دەستە خۆش بێ شعری دوای ئەوە کە هەر لە پێکەوە بەتانە خوێنمەوە ئەوش هەر پەیوەندی بە نیشتیمانی خۆشەویستمانەوە هەیە کوردستانێ پیرۆز و مەزنێ مە بتەنێ ئەتۆی دل و جانێ مە وەکی بەهەشتە خاک و ئاوێتە دلبەرن دەشت و گوڵ و گولزارێتە پێشکەشتان بێ دەستە خۆش بێ جارە شارەزایەک شتێ لە زمانی بادینی و کرمانجیدا بە دڵنیاییەوە لە ساڵانی 2007 بە دواوەی تر براخشکانی ڕۆژاوا لیان قەوما کاتێکە کۆچیان کرد بۆ ئێرە هەرچەند ئێرەشان ماڵی خۆیانە بەڵێ زۆر لەگەڵیان تێکەڵ بوومە و بە ئێستاشەوە کە زۆربەی کات خەڵک گلەیم لێکە هات بە جۆرە لە جۆرەکان ڕۆشنبیرێکی تەواو بۆ شێوەیە نییە کە لە مۆزوعەکە بە جوانی تێبگەن هەڵێ نەمانە چیە تۆ دایم بە دەوری ئەمانەوەی بەڵام وەکو من کووردە وەکو من خاوەنی ئەم وڵاتەیە وەکو من مرۆڤە مرۆڤبوون پێش هەموو شتێکە وەکو لای هەمانش ئاشکرایە کە تۆزێ عەجوولن ئەوان بەڵام بێت تەحەمولیان بکەی لەگەڵیان ئەبی سوپاس بەخوا وەکو خوشک و برای خۆم مامەڵەم لەگەڵیان ناکردووە ئەوانش بە پێچەوانەوە بۆ من بە هەمان شێوەن لەگەڵ ئەوەشە ئیسفادەیەکی باشم لە فێربوونی شێوەزارەکە کردووە بە دڵنیایی بەڵێ دەستە خۆش بێ کاگە ئەحمەدجان ئەگەر هەچ بابەتێکی ماوە ئەتوێ بە قسە بە ئێمە بڵێ بە هاوسەرەکەت بە خێزانت بە ماڵ و مناڵ بە برا بە خۆشێک لە مانگی ڕەمەزانەیە دەتەوێت چی بە هاوڕێکانت بڵێ هەر بابەتێک کە حەز بکەی لێرەوە بیگێنە بە کەس و کارەکەت بە دڵنیاییەوە زۆر سوپاسی هاوسەری بەڕێز مەکەم کە لە هەموو نەهامەتەکانی ژیانمان لەگەڵما بووە پشتی بەرنەداوم بە هیچ جۆرە هاوڕێ خۆشەویستەکانم بە تایبەتی مامۆستا شەماڵ مامۆستا تاریق کۆمەڵێک مامۆسای بەڕێزی تر کە بەردەوام لە دەوروبەرم بوونە هاوڕێکانم کە کاری خێرخوازیەکەین بەیەکەوە لە هەموو کاتە سەختەکانە بەیەکەوە تێمان پەڕانووە بۆ مانگی ڕەمەزانش بەڕاستی ئەم مانگە مانگی زۆر بە پیت و بەرەکەتە بۆ هەژاران بە تایبەتی داواکارم لە خاوەن بوونەکانەوانی کە بەشێکی باش ژیانیان باشە و لە ڕووی مادیەوە ئەتوانن هاوکاری هەژارانکان درێغی لێ نەکەن ئەم مانگە فرسەتێکی زۆر گەورەیە لەم مانگەشە لای هەمووان ئاشکرایە خێر یەک بە هەزارە دەست خۆش بێ بەخێر هاتی بە هیوای سەرکەوتن بە هیوای کۆڕی زیاتر بکەیت ویزە بخاوەنی کتێبێکی شعری تایبەت بەخۆشت لا کۆچاییە با شعرێکی بەڕستان کۆچایی پێێنین ئەگەر شعرێکت بۆمان ئامادە کردووە و دوای ئەمەش ئەچینا بڕگەیەکی تر ڕاستە خۆ دوای ئەم شعرە کە ئەویش بایۆگرافیایە کە هەر جارە و لەسەر یەکێک لا کەسایەتیەکانە بەڵام بە سەرەتا گوێ بگرین لە شعری میوانەکەمان دواتر ئەچینا بڕگە
زۆر باش. ئەم شیعرە هەر ئیلهامێکی زۆر جوان و ناوازە بوو. بەڕاستی دەمێ بوو ئەمیز بینووسم، ئەوکو باسمان کرد تا ئەو پەیامەم بۆ نەهات نەمتوانی بینووسم. بڕاتان بێ نەمەتوانی وشەکانیش بخەم بە دوای یەک. بۆ شارە جوانەکەی عەفرین نووسیما کە ئەم دارزەیتونانە لە زەیدی خۆیان هەڵەکەندرێن و ئەبرێن. ئەوەش جینۆسایدێکی گەورەی ترە کە دیسان بەسەر ئێمەی کووردا هاتۆتەوە. چوومە عەفرین لە ڕێیەدا پیاسەم دەکرد، سەیری باخ و دیمەنە جوانەکانم دەکرد. هەموو زەیتون بوو لە پڕ کەوتە بەرچاوم کاروانێکی درێژ، هەموو زەیتون بوو بار کرابوون لە لۆری درێژ. پرسیم لە زەیتون بۆ ڕێی کۆچت گرتە بەر، سەدان ساڵە لە خاکی خۆت گرتە لەنگەر. وتی زێدم داگیر کراوە ڕەگم هەڵکێشراوە، پەل و پۆم بڕاوە خاکی خۆم لێ حەرام کراوە. بەناچاری و زۆرم لێ باڵبەس کراوم، بەناچاری و زۆرم لێ باڵبەس کراوم. ئاوارەم بۆ لای دوژمنی سەرسەخت براوم. دەزانم چیتر ئەم خاکە پیرۆزە نابینمەوە، بەڵێن بێ لە زێدم لە هیچ جێ نەڕوێمەوە. لەسەر دڵی بۆگەنیان دەبمەگرێ ناکرێمەوە، هەرچی بکەن ناڕوێم و ناڕوێم و ناڕوێمەوە. دەنکەکانم کەوتونە سەر خاکم و دەڕوێنەوە، دەنکەکانم کەوتونە سەر خاکم و دەڕوێنەوە. لە خاکی پیرۆزی خۆم دەڕوێم و دەڕوێم و دەڕوێمەوە. زۆر سپاسان دەکەم بە هیوای بەردەوامی و سەرکەوتنی زیاترتان بۆ خوازم. سپاس بۆم دەرفەتە جوانەی بە منتان بەخشی. زۆر سپاس.